باسی دڵم دەشێنی بەو هەموو بێ پەیمانیەت، تۆ هەر دەڵێی دێم و دێم، مردم لەو چاوەڕوانیەت. ئەمن بەو هەموو دەردەی، تۆش بەو هەموو زۆرزانیەت، دەشێ سەرچاوەی گرتیا ئەو هەموو بێ ئیمانیەت. مەیکە پەتی سێدارم ئەو دو زولفە قەترانیەت، تۆزێ وەفات بنوێنە کەی ئەوهایە ئینسانیەت. تو دین و تو ئیمانت بە ناز دامەنێ پانیەت، با نەبم بە پەروانە لە تاو ئەو هەموو جوانیەت، لە ئیشقت بتوێمەوە لە دوات ببمە ڕۆحانیەت. عەیوبی تاقانە دەیڵێم بە پێی ئیمکانیەت، یاخوا تاڵی نەبینی بۆ یەک دەقیقە و ساوانیەت. ئای دڵدارم خۆشەویستم، پەروانە شەمعی ڕووتم، دەست هەڵناگرم لە بەعەڵات، بۆ کێ بچی لە دووتم؟ ئای دڵدارم خۆشەویستم، پەروانە شەمعی ڕووتم، دەست هەڵناگرم لە باڵات، بۆ کێ بچی لە دووتم؟ بە زەردێکت دڵخۆشم، بە ڕووگرژیت نابووتم، وەسیەت دەکەم گەر مردم وەرە لە دوای تابووتم، دەوەرە بم دەرێ ماچێ فیدای گۆڕی مردووتم، بەجێ مێڵە هەناسەم شێتی ئەخلاق و خووتم، شەیدای دوو چاوی بەعز و سەرکوڵمەی وەک یاقووتم، هەر ئەوەندەم لا خۆشە کاتێ لەگەڵ تۆ جووتم، بۆچی دەدەی عەزابم لە تۆ وایە تاغووتم، خوا دەکا باڵای تۆمی لا هەموو شتێ مەزبووتم، عەیوبی تاقانە دانیشتم ڕوو بە ڕووتم، بۆ وەستا پشتیوانیە فیدای گۆڕی مردووتم، ئەدی بڕوا لە کێیە ناڵێم لەوی لالووتم، بۆ بڕوای تیکتۆکە ئەو شۆکانە مەزبووتم، لە خۆشی 16 شازدەی گەڕ دەگرم وەک بارووتم. ئای لە سەری سوخۆڕایی ئەو جوانە لێم تۆراوە، دوێنە سەلامم لێ کردن بە قورسی جوابی داوە. ئای پێم بدوا مەکە جوانێ، زەرگم بۆ تۆ سوتاوە، سێ ڕۆژە نام دوێنێ ئارامم لێ بڕاوە، سەیری هەر لایەک دەکەم تەنیا تۆم لە بەرچاوە، تازە دەست هەڵژیردنیم قەول و بەڵێنم داوە، ئەدی قرار وانەبوو ببینم بە بووک و زاوە، واز لەو عەشقەت ناهێنم هەتاکو ڕوحم ماوە، کەی نەدەم گریە باوەش وەکو منداڵی ساوە، جوانی وەک تۆم نەدیتیە لە باشوور و ڕۆژاوە، جوانی وەک تۆ مەحاڵە قەت خودا داینەناوە، ڕوخسارت دەڵێی مانگە ئەستێرە دەورەی داوە، سەبارەت بە چاوی تۆ ئاوەدان بێ مەتکاوە، سلەیمانت لەسەر گێڕم بە شاخ و گرد و چیاوە، ئەگەر ئەوەندەش کەمە کەرکوک و ڕەحی ماوە، دایکەمە فیدای نازت هەولێر و بنەسڵاوە، سیاوت لەسەر گێڕم شێخ شەروان و عەلیاوە، مەخبورت بە قوربان بێ خەراج و کەندێ ناوە، ئەگەر ئەوەندەش کەمە خەبات لەگەڵ تۆزاوە، بۆ ئەیوب تاقانەی شانمان بەشان یەکداوە، بۆ وەستا پشتیوانی ئەشهەدو بیللا پیاوە، دۆستی سەمیمی خۆمە بەخوای بە حەواوە، مەبەستی ستایل بۆ ئەوتان نەهێناوە، سەبارەت بە وارامەی ئاوەدان بێ مامزاوە، بۆ هاشم عازیە لێ حاڵی مەرد و پیاوە، بەندەی فازیل عازیمە ماڵێ مە بەش نەکراوە، شادی ئیحسان چاوشینیش خوایە نەبێ بەچاوە، بۆ وەستا ئەمیری نەڵێی بۆم نەگوتراوە، شادی وەستا ئەمیری لە تۆ زیاد و ماڵاوە. ئای بەچی پیاوی شێت دەکا باڵای بەرز و ڕێک و جوان، چەندی لە گەرمی زوانە دڕۆی ئاقوت و مەرزان. ئای چەندی لە باڵە جوانە دڕ و یاقوت و مەرجان، ئەگەر ڕۆژێ نەیبینم دنیام لێ دەبتە زیندان. دەست هەڵناگرم لە باڵای بە هێندە سوێند و قورئان، دەڵێم ماوێ زارت بم وام لێ مەکە بێ پەیمان. ئاوات و ئارەزوومە تێر دابنیشین شان بە شان، کەینێ قەولم پێ نەدەی چاوەڕوانم چاوەڕوان. هەزار خۆزگەم بەو کەسەی لیمۆت دەگرێ بە چەنگان، بێزار بوومە تاکو کەی غەم و مەینەت و گریان. چاوەڕێ ئەو ڕۆژەیمە تۆ بێیتە لام بە سەردان، تێرت لا مێز بگرم ماچ بکەم سەری گوڵمان. بە سامی میلانۆ هێمن لێیدە بە قامکان، بۆ مەهدی بەریتانی تازە کەوتمە سەر بەندان. دووبارە بۆ نێچیری و بۆ تایەفەی شێخانیان، شادی وەلید قەسابی جوانی بۆ دەڵێ مەلعان. ئەیوبی تاقانە دانیشتینە شان بە شان، هاتووە بە خێری دێنم شاد بێ وەستا پشتیوان. بەخوای یەکەم فیتەرە بەهێنە سوێند و قورئان، بۆ وەستا پشتیوانیە هێمن لێدە بە قامکان. ئای سەر تۆپا لە هەولێرێ دەردت لە من نەزیرە، خۆشم دەوێی بەدڵ گیان هەموو دەم تۆم لەبیرە، لە تاویش خوجوانی تۆ ئەو دڵم کۆت و سنجیرە، بۆ خۆزبێنیم دەنێرم چی سەید و شێخ و میرە، با بدە تۆم نەداتێ زاڵم و بێ زەمیرە، شێوەک من تۆی خۆش دەوێ بە لوتفی تۆ سابیرە، نەحبەینی سینگ و مەمکت هێسپیا دەڵێ شیرە، چەندەت لەگەرنی جوانە زێڕ و خەنا و کەولیرە، بۆ بڕوا تیکتۆشی بۆ من گەورە و ئەمیرە، بە یادی 16 شازدەی هەتا مەرگم لەبیرە، کاک مەهدی بەریتانی دەڵێی کوڕە و وەزیرە، بۆ ئیحسان چاوشینی بەرزن بە قەوم و تیرە، ئەحمەدی مەلازادە ناڵێم بەندی ئاخیرە، شادی ئەحمەد چاوشینی پایەدار بێ خوایە بۆ ئامات و زویرە، بە سامی میلانۆی تەسویر کەن بەو کامیرە، بۆ مەبەستی ستایل بۆ من گەورە و ئەمیرە، کۆسرەتی مەلازادە ئەو ڕەشوانم لەبیرە، ئەو ڕەشوانم لەبیرە. ئای بەینی عەشق و دڵداران قەول و سۆز و وەفایە، لەبەر چییە نازانم بۆچی مەیلت گۆڕایە، ئاخر بەسە تاکەی ئەو فیز و ئەو هەوایە، لە دووری بەژن و باڵت ئەو دڵم هەلا هەلایە، هیچم ناوێ لە دنیا بەس باڵای تۆم مەبوایە، دەست هەڵناگرم لە باڵت بکوژرێم لەو ڕێگایە، لەسەر تۆ ئاشام لێ بکەن هەرچیم دۆست و ئاشنایە، بە نەعلەت بن بەدکاران چاویان پێ من هەڵنایە، هەر کەس و دڵان لێک دەکایە خۆ کوێراییدایە، ئیشاڵە لە دنیای دی شەرمەزار و ڕسوایە، خێر و خۆشی نەبینی لە بۆ هەتا هەتایە، قەت دڵداریم نەدەکرد بمزانی بە ئەوهایە، بۆ ئەیوب تاقانەی دەڵێی تازە زاوایە، ئەو ئەیوبەم خۆش دەوێ شانمان وەشان یەکدایە، بۆ پشتیوانی فیتەر دۆستەکی بە وەفایە، دۆستی قەدیمی خۆمە زۆر باشم لەبیرمایە، بۆ وەستا پشتیوانی کوردی ڕوکنی دنیایە، بۆ خۆی و دۆستەکانی بە دوور بن لە بەڵایە، بۆ ئارام و بۆ حەمەی ئەوانت نەهێنایە، ئاراممان مزاوە ئەو سەرم لە ڕێدایە، بەندەی هاشم عازیمە ئەو فازیلە لە دوایە، بۆ ئەحسان چاوشینی دۆستەکی بە وەفایە، کاک مەبەستی ستایل مەشهورە لە دنیایە، مەشهوری نێو دنیایە. ئەی هەزار ماشەڵا جوانم، بەژن و باڵای باریکم، ڕوخساری دەڵێی مانگە لە ئاسمانی تاریکە. دڵدارم خۆشەویستم ڕوحمێ بەمنی یاخیکە، خوا دەکا باڵای تۆمی نامەوێ هیچی دیکە. هەرکەس باڵای تۆی هەبێ بەخۆی پاشا و مەلیکە، قەولە بێ مەخواز بێنیت داک و بابت ڕازیکە. بابی ئەو کچەم نەداتێ خوایە بە نەعلەتیکە، دەستی خۆشی دنیایە لا هەمووی بێ بەریکە. بێ تۆ ئەو کچە بۆم نەبێ نامەوێ کەسی دیکە، یاری من لەنجەی دەکا دەڕوا دەڵێی مەلیکە. لەبەر سەر کوڵمەی دەمرم دەڵێی ئەلەتریکە، لەبەر سەر سینگی دەمرم وەک کاشی سیرامیکە. ئەیوبی تاقانە دەڵێی کوڕم مەلیکە، شادی وەستا ئەمیری چاو لە ئامانج یاخیکە. بەستامی میلانۆ کەلیمەم پڕ تاکتیکە، بۆ مەهدی یوکەیە خوایە بێم زەڕەتیکە. هەر بە یادی بڕوایە پایەدار بێ خوایە سەید لە بیری مەکە. بۆ بڕوای تیکتۆکە خوایە سەرفرازیکە، خوایە سەرفرازیکە. ئای شێت و دێوانەی کردم جوانە چاوی چیمەنێ، زولفی دەڵێی ئاوریشمەم هەندی لە خەنەی دەنێ. دووجار ناتمە دەخوازی باب و برای نام دەنێ، دەمرم سەر دەنێمەوە دۆستان کەینێ دەمگەنێ. دڵدارم خۆشەویستم تاکەی دەنووی بەتەنێ، با تاوێ خۆش ڕابوێری بێزار بووین لە شیوەنێ. ئەگەر قەولم پێ دەدەی ئەو شۆ لێمە کەلەنێ، خێرت لاوە مێز دەگرم لە ناو دار و دەوەنێ. هەتا مەلای سبیانێ دەمژم خاڵی گەردەنێ، ئەو شۆ لەڕشی بەدکاران لێوت بە لێوم وەنێ. با خەمی چەند ساڵەمان هەمووی لە دڵی هەر خەنێ، بۆ نێچیر شێخانی بۆ تۆ بە تاک بەندە بەندان دادەنێ. بۆ وەلید قەسابی بەندە بەندان دادەنێ، قوربانی ئەیوبی بێ هەزار شیعەی یەمەنێ. لە خۆشی پشتیوانە لێی دە بە گەعیەی وەنێ، بۆ وەستا پشتیوانی دانیشتە لە کەلەنێ. لە خۆشی پشتیوانیان لێی دە بە گەعیەی وەنێ. بەغەمباری و دڵتەنگی لەو ژیانەی گوزەرێ دەکەم، لە داخی دۆستەکانم دەڕۆم و سەفەرێ دەکەم. ڕێگای تەنیایی دەگرم پشت لە دەور و بەرێ دەکەم، سندم خوا لێگشت خەڵکی لە خۆم بێ خەبەرێ دەکەم. وابزانێ چیم بەسەر دێ چاوەڕێ قەدەرێ دەکەم، لە سایەی دۆستەکانما باڕوم لە خەتەرێ دەکەم. دۆستاتی هەرچێ دەکەم بەدبەختم زەرەرێ دەکەم، ئەوانەی خیانەتیان کرد لە دڵی خۆمیان دەردەکەم. ئارامی مام زاوەی سێوی لەسەر دەکەم، شادی هاشم عازیە پژی دۆستە مەرێ دەکەم. مچوکەی کاک ئەیوبیم هەتاکو گوزەرێ دەکەم، مچوکەی تاقانەی مەم هەتاکو گوزەرێ دەکەم. گۆرانیە داواکاری کاکە ئەیوب تاقانەی خۆشەویست. لە سای دۆستەکانم زۆرم دی تاڵی سوێری، نەفرەت لە دۆستی نامەرد عاشا لە خێر و بێری. ئەگەر دۆستی خۆت نەبی دوژمن قەت پێت ناوێری، بەخوای هەر دۆستی خۆتە دەتبایە بەرەو هەڵدێری. چاوەڕوانی مردنتە مانگ و ڕۆژی دەژمێری، پشت بە خودای ببەستە خۆت بە هیچ کەس نەسپێری. کامەی دۆستی ژیانیتە ئەو بۆ مەرگ دەتنێری، بە نامەردان بزانن هەر دەنگیان لێ لە تێری. وەڕینی سەگ و چەقەڵ نابن بە لە ڕێی شێری، لە گەنجی چی بچێنن دەیدورن بە جوامێری. مەحاڵەی ئینسانی مەرد ژیانی خۆش ڕابوێری، بۆ مەهدی بەریتانی ئیحسان لە بۆی دەنێری. ئەمن مەهدیم خۆش دەوێ هەر بژی بە چاو تێری، شاری ئیحسان چاوشینی هەڵنایە لەبەر شێری. کاک ئەیوبی تاقانە مەشهوری نێو هەولێری، بۆ وەستا پشتیوانی دەڵێی تۆنی بلێری. بۆ وەستا پشتیوانی ئیشەڵڵا ئاخیر خێری. دڵتەنگ و پەرێشانم بەشیم کزی و ماتیە لە هەموو کەس بەدوورم ڕقم لە دۆستاتیە لە سایەی دۆستەکانمم هەرچیم بەسەراتیە دۆستایەتی ئێستاکە هەر بۆ مەسلەعاتیە هیچی هەتا سەر نییە ماوە ماوە کاتیە هەرچی دۆستاتی دەکا بۆ پارە و داهاتیە وا زەمانەی پیاوەتی و هاتوچۆ و خزماتیە ئەوڕۆ زەمانە وایە عەرزی عەزەلاتیە سێ بەشی گەنجی ئەوڕۆ سەرسەری و شەلاتیە یەک عەزی دەبیێم و دەمانچەی کڕواتیە ئەوی تر قومارچیە فێری کلاواتیە شەوانە تا سبیانی لە لای جەماعاتیە یەکێ لە دوای کچانە عەزی لە عەشقاتیە یەکی دیکە لە لایڤی خەریکی ئیسباتیە جنێو دەدا بەم و بەو دەڵێ دیموکراتیە یەکێ دایە عولاتە خەریکی خوێڕیاتیە یەک قەشمەری تیکتۆک و مەزەی سناپچاتیە بەندەی ئیحسان چاوشینی با نەڵێ لێم قاتیە شاری ئیحسان چاوشینی دنیا بە ئاواتیە بۆ مەهدی بەریتانی ئەو بەندەی خەڵاتیە بۆ وەستا پشتیوانی دۆستی ئینزیباتیە شاد بێ ئەیوب تاقانە ئەو بەندەی خەڵاتیە بۆ ئەیوبی تاقانە لە بۆ ئێرە هاتیە.